خۆی گشتی ڕووداوەکان 516 ڕووداوی جۆراوجۆرمان هەبووە کە بەم شێوەیە دابەش بووە. ڕووداوی ئاگری بینا و دوکان و خانوو شوێنی گشتی 84 ڕووداومان هەبووە. ڕووداوی ئاگری شاخ و دەش و دارستانەکان 392 ڕووداومان هەبووە. ڕووداوی ئاگری ئۆتۆمبیل 21 ڕووداومان هەبووە. ڕووداو لە ئاگری باخەکان 16 ڕووداومان هەبووە. سێ ڕووداویشمان هەبووە کە بە هۆی لافا و بارانەوە زیان بەرها وڵاتیان کەوتووە. خۆی گشتی زیانەداراییەکان 253 ملیۆن دیناری عێراقییە. ئەمە سەرەڕای ئەوەی کە زیاتر لە 25,000 دۆنم لە شاخ و دارستان و دەشتەکان سوتاوەکە. ئەمەش زیانێکی زۆری بە ژینگە و دارستانی ناوچەکەمان گەیانووە. بەبەراورد بە ساڵی 2019 کە ساڵی 2019 554 ڕووداومان هەبووە، بەڵام لە ساڵی 2020 516 ڕووداو هەبووە. ئەمەش 38 ڕووداو کەمی کردووە لە چاو ساڵی 2019.